بەڵێ حاکم ئەم کاتان باش حاکم گەر بزان کە لەم ئیدارەی دۆناڵد ترامپ هەر لە کاتی دەست بەکاربوونی چەند بڕیاریدا کە حکومەتی وڵاتەکەی بچووک بکاتەوە بڕیاریدا کە بەشێک لە نوێنەر و کۆنسوڵخانەکانی وڵاتەکەی لە وڵاتانی جیهان ینی کەسی دانیان کەمیان بکاتەوە بەڵام دەبینین لە هەرێمی کوردستان بە پێچەوانەوە گەورەترین کۆنسوڵخانەی خۆیان دەکەنەوە و ئەمە پەیامێکی گەورەیە لەلایەن بەرپرسانی ئەمریکا لە میدیای ئەمریکاش زۆربەی هەرە زۆری میدیای ئەمریکا گرنگیان بەم بابەتە داوە کە ئەمڕۆ ئەم کۆنسوڵخانەی ئەمریکا لە هەولێر کراوە. من ئێستا لە کۆڕبەندێکم ئەو کەسانی کە لێرە ئەمڕۆ بینیم قسەم لەگەڵ کردوون بابەتێکی زۆر گرنگی دادنێن جا ئەوانەی کە لە ئەمریکان یاخود ئەوان نوێنەری وڵاتەکانن. ئەمڕۆ کۆڕبەندێکێ لە واشنگتن کۆڕبەندی پارتە دموکراتەکانی جیهان کە زۆربەی ئەو پارتانی کە پرەنسیپی دیموکراتیان تێدا بەشدارن لە هەرێمی کوردستانی شەڵبەتەوە پارتی دموکراتی کوردستان نوێنەری خۆی نردووە کاک فەلاح حەسەن بە نوێنەرایەتی سەرۆک بارزانی بەشداری لەم کۆڕبەندەدا کردووە. کاک فەلاح هەڵبەتە سەرۆکی فەرمانگەی ڕێکخراوەکانی ناحوکمی هەرێمی کوردستانیشە. من ئەمەوێت گفتوگویەکی لەبارەوە بکەم چونکە ئەمڕۆ زۆر کەسی بینەوە کە نوێنەری وڵاتانن بەشداریان لەم کۆڕبەندەدا کردووە بەدڵنیاییەوە باسی ئەم کردنەوە کۆنسوڵخانەی لەگەڵدا کردوون. کاک فەلاح سەرەتا باسی کامە بابەت بکەین ئەم کۆڕبەندە یاخود ئەوەی کردنەوەی کۆنسوڵخانەی ئەمریکا لە هەولێر. بەناوی خوای گەورە و میهرەبان طبعا پێم باشە باسی کرانەوەی کۆنسوڵخانەی بکەین چونکە بەڕاستی هەنگاوێکی زۆر گەورەیە و مەلەتیمەش دەمەکە چاوەڕێی ئەو کۆنسوڵخانەی. زامان بەو سار دەست بکەم چه پەیامێکی لە پشتا کە ئەمریکا گەورەترین کۆنسوڵخانەی خۆی لە هەولێر لە هەرێمی کوردستانە کاتە ئەوەندەی تۆ لەگەڵ ئەم خەڵکە ئەو نوێنەرانە قسەت لەگەڵ کردوون بەڕای خۆشت پەیامەکە چییە؟ خۆی دۆستایەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەمریکا ینی شاراوە نییە ئەو زۆربەی زۆری وڵاتانیش ئاگادارن لەو بابەتەی. تەمان ئەوڕۆ لێرە ئەمە لە ناو ئەو کۆڕبەندەی ئەوکو جنابیشتی شارت پێدا خەڵکێکی زۆرمان دیت بەس بەو بەیانیە تقریبا 3 کۆنگرێسمانمان دیتە هەریەکەیان لەو بابەتەی ینی معلوماتێکی تەواویان هەبوو کە ئەوڕۆ کۆنسوڵخانەی گەورە دەکرێتەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستکە لە هەولێرە کە پێمان وایە گەورەترین کۆنسوڵخانەیە لە عالەم. ئەوە خۆی لە خۆیدا ڕیسالەی زۆر گەورەیە لە بۆ هەموو وڵاتانی دنیا کە ئەمریکا لەو منتیقەیە دەمێنێتەوە و ئەو منتیقەی لەلا گرنگە و پاش ئازادکردنی عێراق لە 2003 ئەمریکا دیسان پیشانی خەڵکانی منتیقەیدا کە پێویستی بەو منتیقەیە هەیە هەروەها خوێنی ڕژایە لەسەر ئەو منتیقەیە پێم وایە احتیمامێکی تەواوی پێدەدا. ینی ئەم ئەوڕۆ یەک لە دیدارەکانم لەگەڵ مەسەلەن براین پاتریک کە کۆنگرێزمانێکی ئەمریکیە جەنابتان دەزان ئەویش ماوەکی زۆر لەو مەجای لە مەوزوعی مۆسڵ ئەوانە هەر بەشداری کردیە ینی بە زۆر بە گەورەی وەسفی کرد و ئیشارەتی بەوەیدا کە ئەوە دووبارە نیشانی ئەوەیە کە ئێمە پاڵپشتی هەرێمی کوردستانین و ناردنی بەڕاستی وەزیر وەزیری خارجی ئەمریکاش لە بۆ هەولێر لە بۆ کرانەوەی ئەو بابەتە مایکل ریگەس ئەوەش خۆی لە خۆیدا ڕسالەکی گەورەیە. لە تقریبا 40 وڵات کۆنسوڵخانە و نوێنەرایەتیان هەیە لە هەرێمی کوردستان هەڵبەتە لە دوای 2007ەوە کە ئەمریکا نوێنەرایەتی خۆی کۆنسوڵخانەکەی خۆی کردەوە ئەمە بووە ڕێز کە شکێن دەست پێشخەر بۆی زۆر وڵاتی دیکەش کۆنسوڵخانەی خۆیان بکەنەوە. ئێستا هەرێمی کوردستان و ئەمریکا پەیوەندێکی باشیان هەیە لە ڕووی دیپلۆماسی سیاسی بازرگانی و ئابوور تەنانەت لە ڕووی کەلتوری و ئاڵوگۆڕیشەوە. پێت وایە لەمە دوای پەیوەندەکانیەوەن هەرێمی کوردستان لەگەڵ ئەمریکا ئەچێتە قۆناغێکی دیکەوە زیاتر گەشەکە؟ حتما ئەو کرانەوەیە بەڕووی هەرێمی کوردستان پێم وایە ئەسڵن کرانەوەکی گەورەیە بەڕووی عێراقیش نەک تەنها بەس بەنسبەت هەرێمی کوردستان بەڵام ئێمە وەکو ئەوەی کە لە با بڵێن لە منتیقەی مەکرایتەوە با بڵێن لە هەولێرە لە هەرێمی کوردستانە لە مەجالی سیاست لە مەجالی تیجارەت لە زۆر مەجالی تری مەسەلەن پێکەوە ژیان کارکردن و نزیک بوونەوەی ئەمریکا خۆی وەکو حکوومەت لە حکوومەت هەرێمی کوردستان ئەوە عیبارەتە و پێم وایە نەتیجەی زۆر باششی دەبی و هەروەها پاراستنی هەرێمی کوردستان لە بۆ ئەمریکا بەڕاستی ئیوەی نییە کە بەڵێن نقاشی لەسەر بکەین چونکە ئەمریکا بە حەلیفی خۆی دەزانی هەرێمی کوردستان و ئیشارەتشی پێدایە کە بزانم ئەو پەیامەی گەیاندیە کرانەوەی ئەو کۆنسوڵخانەیە معنەیەوەیە ئێمە هاوکار و پاڵپشتی هەرێمی کوردستانی. پێم وایە دەستکەوتی باشی دەبی و ئینشاءڵڵا مەش تەسەوری وەی دەکەین بە حکمەتی قیادەی خۆمان کوردستانی و حکوومەتی هەرێمی کوردستان بەڵکو بتوانین دۆستایەتی باشمان لەگەڵ ئەمریکا بیت چونکە بەڕاستی ئەمریکا قوتێکی گەورەیە لە
دنیای ئەوڕۆ و هەمووشمان ئەو دەزانین لەگەڵ هەرێمی کوردستان لە شەڕی داعش پاڵپشتەشی تەواوی هەرێمی کوردستان بووە لەگەڵ پێشمەرگە خینیان تێکەڵ بۆ لە شەهیددان بۆ پاراستنی خاچی کوردستان و بەشێکی عراقیش پێم وایە ئەم ڕسالەی گەورەیە. ئەمڕۆ سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان لە کاتیکردنەوەی کۆنسوڵخانەکەدا ئاماژەی بۆدا کە ئەم کۆنسوڵخانەی وەکو شاخێکە لە هەولێر و لە هەرێمی کوردستان هەڵبەتە لە بەرژەوەندی هەرێمی کوردستانە کە کۆنسوڵخانێکی ئەوە بکرێتەوە بەرژەوەندی ئەمریکا لەوێ چییە؟ خۆی وەکو ئیشارەتمان پێدا ئەمریکا لە ڕزگارکردنی عێراق بەڕاستی فیداکاری زۆری کردیە یعنی پارەی چووە سیلاحی چووە ینی بەدایان بڵێن سەدان لەوانەیە سەربازی لەو مەجاالەی لەدەست چووە کوژرایە پێم وایە ئەوە دەبی وەکو دەستکەوتێک کە بزانی لە ئیشەکەی نەزاحەتی هینایە بەردەوام بیتنیان ناکرێ منتیقەکەی لێ بگەڕێ لە بۆ ئەوەی نزاعاتی منتیقەیت کە بێت تەداخل بکە ئەمریکا خۆی بە کەس یەکەم دەزانی ئێستا پێم وایە لە منتیقەکەی و هەروەها لە بۆشی بەدەرکەتیە بەڕاستی ینی موقعی جوغرافی عێراق و بە تایبەتی هەرێمی کوردستان زۆر گرنگە بەنسبەت ئەمریکا چونکە زۆربەی زۆری ئەو کێشانەی کە ئێستاش ملاحەزت کرد لە بینی ئیسرائیل وڵاتانی تر ڕوویدا هەر لەو منتیقەیە ڕوویدایە کەواتە پێم وایە حەلیفەکی گەورەی ئەمریکاش ئیسرائیلە ینی ئەمریکا دیفاع لە ئیسرائیلیش دەکات و مەجالی تێدانە بۆیە ئەو منتیقانش کە ببنە تەسیرێک لەسەر حرەکەکانی ئەو منتیقەی پێم وایە ئەمریکا تەداخلی دەکات و لە هەرە موشان مهمترە وەکو ئیشارەتمان پێدا خۆی بە ئازاد کەری یان ئازاد کاری منتیقەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراق دادەنێ ئەمریکا ناچارە لەو بابەتە دەستی خۆی نەچێشتەوە. خۆی بەپێی ئەو ڕێکەوتنەی کە لە نێوان وەزارەتی جەنگی ئەمریکا و وەزارەتی بەرگری عێراق بوو تا کۆتایی مانگی نۆی ئەم ساڵ دەبوو هێزەکانی لە عێراق بکشێنێتەوە زۆربەی هێزەکانی کشاندۆتەوە بەڵام بردوونیە تا هەرێمی کوردستان هەولێر لە بنکە سەربازیەکان بە هەمان شێوە ئەمریکا لە زۆربەی وڵاتانی ناوچەکەش بنکەی سەربازی هەیە پێت وایە هەرێمی کوردستان هەندە گرنگە بۆ ئەمریکا کە هێز سەربازەکانی خۆی لە باشوور ناوەڕاستی عێراق بکشێنێتەوە ئەیباتە هەولێر ئێستا بە تەواوی تەمەشایکن ینی عێراق لە عێراقیەکان سەلامەت نییە لە بۆ چزا لە کابراایکی ئەمریکی و سیاسیی ئەمریکی و قیاداتی عسکەری ئەمریکی طبعا ئەوەی کە پێکاتون پێشتر سەوەی اتفاقی کە سەحب بکەنەوە لە عێراق و ئێستا بەشەشان هاتنە هەرێمی کوردستان پێم وایە ئەوە خۆی لە خۆیدا ئیشارەت بەوەی دەدەکە هەرێمی کوردستان ینی باشترین موقعی ئەمانە لە بۆ ئەمریکا و لە بۆ زۆربەی وڵاتانی دنیای ژڕون کرایەوە کاریمی کوردستان ئەمن و ئاسایشەکە چەند بەرقەرارە و چەند باشە بەڵام لە هەموو مهمتر ئەوەیە کە کرانەوەی قۆنسڵخانەی وا گەورە پەیامێکی دیپلۆماسی و سیاسیە خۆ لە بۆ ئەمریکا ئەوەندە زەحمەت نییە هەر ڕۆژێک بیەوێ مەسەلەن ئەگەر سەربازی بینیان باڵین هێزێکی ئاسمانی بگەینتە منتیقەی زۆر بە ئاسانی داخلی دەکات بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە وەکو پێگەی سیاسی خۆی ئێستا لە هەرێمی کوردستان گەورە کرد ئەوە زۆر مهمە چونکە ئاگامان لێبوو لە بۆ مۆزۆی ئێران و لە بۆ مۆزۆی ئەوەی ئەتۆم تیارەی نرد و گەڕاوەش ینی کەواتە ئەگەر بیەوێ شتێک بکە دەتوانانی بە سەریعی بێ ئیشەکەی بکە بەڵام بەردەوامی لە موقعی سیاسی یان لە کاری سیاسی و دیپلۆماتی ئەوە لە بۆ ئەمریکا ئەوڕۆ پێم وایە بە ژمارە یەک دێتن لە منتیقی هەرێمی کوردستان و لە عێراق. دوامین پرسیارە سەرمابەتە بکەم پێت وایە وڵاتانی کە نوێنەرایەتیان لە هەرێمی کوردستان هەیە ئەو کردنەوەی کۆنسوڵخانە بێتە هاندەرش بۆی چکارێمی کوردستان سەر پێویستی بۆیە ئەوە بەرهێنانی بیانی لێبێ کۆمپانیا بچنەوە بەرهێنان بکەن بێتە هاندەرێک بۆی وڵاتە ئەوروپیەکان وڵاتانی ئاسیا بچن لە هەرێمی کوردستان و بەرهێنان بکەن. طبعا ئەوە بێزگەلەوەی وەبزانم تویتێکم دیت لە یەک لە قیادەکانی عسکەری خۆمان دیارە بەشداری کردە لە کرانەوەکەی قوسڵخانەی ئیشارەتی بەوەیدایە کە دیوارەکەی قوسڵخانەی ئەمریکی ئەوەندە نزمە هەموو قوسڵخانەکە دیارەوە خۆی لە خۆیدا نیشانی ئەمانی هەرێمی کوردستان دەدا بۆ خەڵکی ئەمریکا طبعا ئەوە دەبتە نمونەکی زۆر گەورە لەبەرەوەی وڵاتان ڕوتێ دەکەن و لە هەمووش گرنگتر ئەوەیە کە ئەمریکا بەو شێوازەی بۆ ئەمن و ئاسایشی و بە کورتی بەو بێمنەتی کە توانی مەسەلەن قوسڵخانێکی وا گەورە لە منتیقی بکاتەوە کەواتە سیقەی بە مەسەلەی ئەمنیەتی کوردستان هەیە و پێشم وایە زۆربەی زۆری وڵاتان ئەوانەی کە نەهاتینە ئێستایان حەلیفی ئەمریکایانە پێم وایە لە پاشەوەی داوانەی دەرکەی باشترمان لێ دەکرێتەوە و دەگەڕێتەوە سەر خۆشمان چۆن بە خۆمان وەکو ملحقاتی دیپلۆماسی زیاتر ئیش بکەین لۆ هینانی
قۆسڵخانەی تر و کرانەوەمان بەڕووی وڵاتانی دنیا تەنها بەسەلەکە نەیبەستینەوە بە ئەمریکا بەڵام کرانەوەی قۆسڵخانەی ئەمریکی دەورێکی زۆر باڵای دەبێت لەو بابەت. ئەگەر کاک بڕیاری پرۆدیوسەرمان یەک خولەکمان پێ بدا بۆی باس ئەو کۆنفرانسش بکەین بە کورتی بە نوێنەرایەتی سەر و بارزانانی بەشدار لەم کۆنفرانس. طبعا ئەو کۆنفرانسێکی گرنگە و ساڵانە لە واشنگتۆن هەیە نزیکەی 70 تا 80 پارتی سیاسی لێرە ئەندامن لەناو ئەو کۆڕبەندە و پێم وایە سەری 6 وڵات تێدا بەشداری دەکات لەوانەیە جەنابەت دیتە دەیان سەرۆک وڵات لە ژوورەوەن دەیان وەزیری دەرەوە لێرەن یعنی پێم وایە نێتوەرکێکی زۆر باشە بۆ دۆستایەتی و هەروە بینینی خەڵکانی کە لە موقعی دەسەڵاتەوە نزیکن و لە قەراردانی سیاسی و نزیکن بۆ بێمەژێنی وەکو بۆ نوێنەرایەتی جەنابی سەرۆک کە هاتینە فەقەکی خۆمانە وەکو ملت کە ببینین جەنابی سەرۆکیش داوەت دەکرێت لەو پێگە گەورە و نێودەوڵەتیانە منیش وەکو گەنجێک تەعام پێم خۆش بوو کە جەنابی سەرۆکەوە چەندین جارە جەنابیان دەمانێری بەوە ئینشاءڵڵا تەقسیری ناکەین بۆ خزمەتی نیشتیمانی خۆمان وڵاتی خۆمان سەروی هەموو شتێک. زۆر سپاس کاک فەلاح. جارێکی کە بخێر بێ بۆ واشنگتن. زۆر سپاس. بەڵێ حاکم خۆی هاتنی ناخۆ بڵێ چوونی مالکم ڕیگاز کە جێگیری وەزیری دەرەوەی ئەمریکایە دووەم گەورەترین پۆستە لە وەزارەتی دەرەوە بۆ هەرێمی کوردستانکردنەوەی قۆسڵخانە خۆی پەیامێکی گەورەیە چونکە حکوومەتی ئەمریکا ئێستا حکوومەتێکی تقریبا بڵێن بچووکراوەیە چونکە چەند وەزارەتێک داخراون لە ماوەی ڕابردوودا چەند ئاژانسێک داخراون واتەبوونی جێگیری وەزیری دەرەوەی ئەمریکاش پۆستێکی زۆر گەورەیە لە نێو ئیداری ئەمریکاوە بە شخصیش پەیوەندێکی بەرز زۆر باشی لەگەڵ دۆناڵد ترامپی سەرۆکی ئەمریکا هەیە هەم لەم ئیدارەیە هەم لە ئیدارەی یەکەمی دۆناڵد ترامپیش مایکل ڕیگاز ینی پۆستی هەبووە ڕۆڵی هەبووە لە ئیدارەکەدا.